دەتوانین ئەوەی. ڕشکە بێنە هینەکەش بێنە ئەو سەتڵە بە هینەکەی تێبچێت. ئەمڕۆ باسی زەی تاکتیان بۆکەم کە بریتە لە دروستکردنی خۆمان کەوی زەیتی زهوراتە زەیت پێڵێن تۆوی گوڵەکان زەیتی تۆوی گوڵەکان توانیمان ئەم زەیتە دروست بکەین کە ڕێژەیەکی باشدا ئافرەتان هاوڵاتیان تا ئێستا زۆر زۆر ئیسفادەیان لەم زەیتە کردووە چونکە ئەمە شەریکەنی بەدەستی خۆمان دروستەکەین ئەو وەکانێک زەیتانێک کە ئەو کوڕەشکە کونجیە ئەوانەی کەتان زەیتیان هەیە توانیمان لە ڕووی ئەم مەکینەوە زەیتە تەبیعەکەی دروستکەین بە تێکلاوکردنیان بەنسبەتێکی جیاواز بۆ ئافرەتانێک کە قژیان ئەڕووچێتەوە یا سوتاون یا کەم هێزن توان ئیسفادەیەکی باشی دێبکە هەتا ئێستا هاوڵاتیان توانیوانە ئەم زەیتی خۆماڵی خۆمانە بەکاربێنن تا ئێستا کەس گلەیی لێ نەکردووە. دەبەر ئەوەی ئەمە تۆزێک جاری وایە شوشەکە گەورەیە شەڵاوەج بێ دووەمان ئەبێتە بچکۆلەتر نیوەی ئەماسیێنێکی زۆر زۆر هەزانتر بۆی هەموو کەسێ بتوانێت ئەم زەیتە بەکاربێنێت. ئەمە ئەم جیهازە بۆ ڕۆنەکان بەکاردەهێنرێت شەرتیش نییە ڕۆنی ڕشکێ بۆ کەتانە بۆ کونجیە بۆ بامە بۆ قەزوانە بۆ ئەو ڕۆنانەی کە پێویستەکە بۆ ئەو زەیتە بەم جیهازە دەریێنین ڕۆنێکی تەبیعیە لە ساسە بێەوە هیچ غەشێکی تیاابێت بەتوە پاندنیە دوایەوە تەسوێ ئەکرێت ڕۆنێکی بێغەشە زیاتر لە ئەوانەی کە زەیتانەی کە مەعمەلەکان بە دروستەکان ئێمەوانە بەکار نایەن ئیلا بێ زەیتەکە خۆمان بەدەستی خۆمان زەیتەکە دەربێنین هەموو جۆرەکانی ئەوەی کە لەسەر بتڵی زەیتەکە نووسراوە ئەبێ ئاوا دەربێ و تێکلااو بکرێت بۆیە ئەتوانیم ڕێی مەزەمانن بیفرۆشین چووکە زەیتەکانی بێغەشە جاکاری نیە ینی قشەکان هەمووی بەعامەوەی کارڕوچێتەوە یا وشکە یا چەورە علاقی بۆ لەکەوێتە سەر جۆری پێستی ئەو کەسەی ڕێ قژەکەی چەور بێ وشک علاقی بەوە نیە تەنها ئەمە خواردنێک کە ئەرێ بە قژەکە گەشەیەکی باشتری ئااتێ لە ماوەیەکی زۆر کەما بتوانێت ئەو قژانی کە سوتاوە کۆتایی پێبیێنێت لە ڕێگەوە لە پیازەکانیەوە ئەم چارەسەری ئەکات سەرەتا ئەم زەیتەمان کە دووست کرد وەکو تەجروبە ئەوانەی کە ئەهات نای خۆوان لە دۆست و ناسرا و هەتا خۆشمان وەکو تێست هەمان بە چەند کەسێ دوای ماوەیەک مانگێک دزۆشکەمتر هاتن و تێ ئیسفادێکی زۆر زۆر باشمانێکەوە لەبەر ئەم زەیتیشمان بڵاو نەکرێتەوە بۆەوە یاری پێ نەکرێت لە بازارە گۆرانکاری پێ نەکرێت تەزویر نەکرێت تەنها لای خۆمان هەیە لە یەکەم جا تێستێکی باشی بۆ کراوە ئینجا توانیمانە بخینە بازارەوە. سوودەکان ئەم زەیتە زیاتر بۆ ئەو قژانە دەزا کە سوتاون کە بۆیە زۆر کراون کە خواردنیان بۆ ناچێت. کە لە ڕووی پێستی سەریانەوە جاری وایە قژەکە ئەقرتێ دەبەرەوەی کەمی ویتامین یا و خواردانی کە پێویستە بەو قژە سوتاوە نایگاتی ئەم زەیتە یەکێ لە خاصیتەکانی ئەوەیە کەوەکو خواردنێک پرۆتینێک خواردنێک گەگرێ بۆ پێستە لە ڕووی پێستەکەەوە قژەکە وەکو خواردنێک وەرەگرێ لەو سوتاوی قرتاوی ڕووتانەوەە ڕزگاری بێت ئەمەش ئەتوانی لە حاڵەتەکە بەکابێنن نسبەتێکی کەم ئەگەر ئەو ئافرەتانی خەناگرنە سەریان نسبەتێکی کەم لەم زەیتە بەکار بهێنن بۆ ماوەی 4 سعات یا 5 سعات چەند توانای هەبوو بە پێی مەجاری خۆی بەسەریەوە بێت ئەی شوات دوای دەڕۆشت نەتیجەکەی بۆ دەرەکەوێت کە تا چەند ئیسفادەی لەم زەیتە کردووە.